سڵاوتان لێبێت بینەرانی بەرنامەی دەنگی تۆ بۆ بەرنامەی ئەمڕۆمان هاتوینەتە پەیمانگەی تەکنیکی دوکان لە خوێندکاران دەپرسین ئاستی زیرەکی لای تۆ چییە؟ بۆ پێوەرەکانی زیرەکی لای تۆ چین؟ با بڕۆین و لێیان بپرسین لەگەڵمان بن. لای تۆ پێوەری زیرەکی چییە بۆ کەسێک؟ پێوەری زیرەکی لای من کەسایەتیە کەسایەتی مرۆڤ پێوەری زیرەکیەکەی دیاری دەکات ڕەنگە لە کەسایەتەکەی ئا لە هەڵسوکەوتی بێت ئا لە قسەکردنی بێت ئا لە هونەری گفتوگۆکردن بێت ئەوە لای من پێوەری زیرەکیە لە نێوان خوشک و براو هەیە؟ بەڵێ. لە نێوان خوشک و براکاندا کامتان زۆر زیرەکترن؟ وەڵا لە نێوان خوشک و براکانمدا جا ئەبێ هەڵیان سەنگێنیت تا توێژنەوەیان لەسەر نەکەی نازانین بڵێ کامیان زیرەکترن بەس خوشکێکم هەیە لە زانکۆی پۆلیتەکنیکی لە زانکۆی سلێمانی ئەوەیە ڕاپەڕینە ئەویان زۆر سڵاو لێبێ سڵاو لە تۆش. زۆر سپاس دەکەم. پێوەری زیرەکی لای تۆ چییە؟ پێوەری زیرەکی زۆر شت دەگرێتەوە لە ئینسانە بۆ نمونە بتوانێت لە کاتی خۆیا بڕیاری دروست بات زیرەکی هەرۆنێک کە بۆ نمونە لە کاتی خوێندنا لە کاتی داوامە دەرەجەی بەرز بێنە بە عەقڵە بە بیرکردنەوەی بە ڕۆشنبیریەتی ئەوانە زیرەکین. تۆ چۆن کەسێک هەڵەسەنگێنی ئەڵێ ئەو کەسە زیرەکە؟ عادەتەن بە شازی قسەکردنی ئسلوبی ڕەفتاری هەڵسوکەوتی بۆ وانە. ئاستی زیرەکی لای تۆ چییە؟ تر چەند ئاستێک ئەگرێتەوە بەپێی زیرەکی کەسەکە و هەوڵدانیەتی خوێندنەوەیەتی و گرنگی پێدانە بەخۆی زیرەکی بێت تر لە بوارەکانە دەربکەوێت و لە کاروباری ڕۆژانەیە و چەندێک زیرەکە و چەندێک توانای ڕوبەڕوبوونەوەی کارەکانەوە. سڵاو لێبێ زۆر سپاس سپاس بە تۆش ئاستی زیرەکی لای تۆ چییە؟ بە ڕەئی من باوەڕ بەخۆبوونە ئەی باوەڕ بەخۆبوونە کە باوەڕت بە خۆت بێ بەهێز بیت لە بڕیاردانی خۆتدا سەرکەوتوو ئەبیت لەو کاتە زیرەکی خۆتە سەلمێنیت. پێوەرەکانی زیرەکی ئەون لای تۆ بۆ کەسێک؟ کەسایەتیەکی بەهێز کەسایەتیەکی بەهێز و باوەڕ بەخۆبوون. پێوەری زیرەکی لای تۆ چییە؟ لە چ ڕوویەکەوە؟ زیرەکی کەسێک بڵێ و کەسە زیرەکە تۆ چۆن هەڵسانگاندنی بۆ ئەکەی بۆ کەسێک کە زیرەک بێت؟ خوێندنەوە یانی شێوازی قسەکردنی کەسەکە هەڵسوکەوتکردن ئیتر هەر ئەو شتانە بەڵام لایەنەکە نازانم تۆ باسی لایەنەکەی باسی زیرەکی کەسێکەکەم کە بڵێن ئەو کەسە زیرەکە لەمە حەدی ئێمە بڵێ کێ زیرەکە ئەوها یان بەگشتی بەگشتی ئەو کەسە داهێنانی ئەبێ یان تەسەروفاتی جیاوازە هەرەونە دەست خۆش سپاس ئەی پێوەری زیرەکی لای تۆ چیە بۆ کەسێک؟ لای من پێوەری زیرەکی بۆ کەسێک چی بێت؟ ئەزمون کە تۆ ئەزمونە بینی لە بوارەکە و کاتە زیرەکە بی لەو بوارە شتەکان جیاکەیتەوە لە یەکتر و کتێبیش بێگومان کتێب زۆر گرنگە بۆ ئەوەی بتوانین کەسێکی زیرەک و لێهاتوو بیت و چی تریش زۆر مهم بێت خۆی ئەزانین چۆنە کەسی زیرەکی ئەتوانین بیناسیتەوە بۆ نمونە کە تۆ کەسێک شێوازی جیاواز بوو هەڵسوکەوتی جیاواز بوو قسەکردنی جیاواز بوو بەڕێز بوو لەگەڵ بەرامبەر تا یەکسەر دیارە کە ئەو کەسە بەڕێز و تایبەتە و شێوازێکی تایبەتیش هەیە بەڕای من هەر ئەوانەیە. ئاستی زیرەکی یاخود پێوەری زیرەکی بۆ کەسێک لای تۆ چییە؟ ئاستی زیرەکی ئەو کەسە دەرەکەوێت لە کاتی بڕیاردانە و لە لێهاتوویی ئەو کەسە ڕۆشنبیریی ئەو کەسە لەوەیا دەرەکەوێت ئاستی زیرەکی. کاتێک تۆ کەسێکە بینی کە پێی ئەڵێی زیرەکی چ شتێکی ئەو کەسە سەرنجە ڕاکێشێ؟ مامەڵەکردنی. زۆر سپاس. ئاستی زیرەکی لای تۆ چییە؟ بیرکردنەوەی کەسەکە و هەوڵدان. ئەوانە پێوەری زیرەکین لای تۆ بۆ کەسێک؟ تا ڕادەیەک. سڵاوتان لێبێ سڵاو لە خۆت بەڕێزی زۆر سپاس دەکەم ئاست و پێوەری زیرەکی لای تۆ چی ئەگەێنێ وەڵاهی زیاتر بیری مرۆڤەکان ئەگەێنێ بۆ زیاتر ئاستی ڕۆشنبیری کەسەکان ئەمەش زیاتر بەهۆی چەند شتێک کۆڕدا یان جاری وایە حەزی کەسەکە یان جاری وایە بە زیاتر خوێندنەوەی لە زیاتر خوێندنەوەی لە لەو بوارانەدا لە زۆر بوارە زیاتر کتێب خوێندنەوە ئەساسە زیاد خوێندنەوە. ڕۆشنبیری، گەڕان، سەردانیکردنی سیمینارەکان، بەشداریکردن لە گشت سیمینارەکان و کۆڕ و کۆبوونەوەکاندا. کاتێک هاوڕێکانت پێت ئەڵێن زیرەکی یاخود کەسێ پێت ئەڵێ زیرەکی چ هەستێکت هەیە؟ وەڵا هەستێکی خۆشە چونکە هەست دەکەی یعنی تۆ دیاری لە ناو ئەواندا واتە دیارە تۆ شتێک زیاتر خوێندۆتەوە لەوان دیارە هەوڵێک زیاتر بۆ داوە لە چاو ئەواندا. ئاستی زیرەکی و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ پێوەری زیرەکی پێویستە بە پێی تاکە گونجێ کە ڕەنگانێ تاک ئاستی زیرەکی هەر لە بواری خوێندن نەبێت لەوەچی لە بوارێکی کە هەیبێ بە گشتی ئێمە ئاستی زیرەکی بەس بە بواری خوێندن بەستومانەتەوە بەڵام ڕەنگە ئەوەش نەبێ ئاستی زیرەکی لە بوارێکی کە بۆنمە لە بواری کارکردنێک بێ لە هەر حەز و ئارەزوێک کە خۆتت بێت بەڕای بنەواگەێنێ کاتێک هاوڕێکانە یاخود کەسێک پێتەڵێ زۆر زیرەکی چ هەستێکت هەیە؟ خۆشترین هەستە لەوە خۆشتر نییە ئیتر تۆ ئاستەکەی تۆ لە پلەی ممتازی بەرز بوویتەتەوە. سەرکەوتوو بی. سپاس لەگەڵ تۆش. ئەست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ بەڕای من ناسی زیرەکی کەوتۆتە سەر توانستی کەسەکە خۆی یعنی چۆن بڵێن لە ڕووکی دەرونیەوە زیاتر توانێت تێگەشتنیە بێت لە کەسێکی یاسایی. کاتێک هاوڕێکانت یاخود کەسێک پێت ئەڵێ زۆر زیرەکی چ هەستێکە؟ یانی هەستێکی خۆشە کە و بیرکردنەوەیکی وای هەبێ بەرامبەر من کە بڵێ زیرەکی یانیوە هەستێکی خۆش دروستەکە لە لای من. کاتێک کەسێکە بینی زۆر زیرەکە چ شتێکی ئەو کەسە سەرنج ڕاکێشێ؟ بە تایبەتی ڕەفتارەکانی چونکە ڕەفتار دەرەکەوێت کە کەسەکە تا چەند زیرەک بێت بە ڕەفتار و کردارەکانیەوە دەتوانین دەریبخەی تا چەندێک ئەو کەسە زیرەک بێت. سڵاوتان لێبێت. سڵاو لە تۆش. زۆر سپاست دەکەم. پێوەرەکانی زیرەکی لای تۆ چین؟ گیان؟ پێوەرەکانی زیرەکی لای تۆ چین؟ ئەها زیرەکی وەڵا زۆر شت دەگرێتەوە بێگومان زیرەکی لەوەدا نییە کە تەنها تۆ بخوێنیوینکەی زۆر کەس هەیە لە هەر کەسە لە بواری خۆیان زیرەکە ئێستا من وەکو خۆم زۆر زۆر حەزم لە ئیشی makeup artist یە ئەتوانم بڵێم شارەزایەکی باشم لێ هەیە ئەکادیمیش نیم بەڵام زیرەکم لەو بواری خۆما بۆ چونکە حەزم لێیەتی حەزت لە هەر شتێک بێت هەوڵی بۆ بی ئەتوانی تایە زیرەک بیت ئەتوانی هەر شتێکت بوێ بەدەستی بهێنیت زیرەکیش تەنها ئەوە نییە تۆ بڵێ وەڵام من یەکەمە هێنم یان نازام چی نا هەر کەس لە بواری خۆیان زیرەک بێت شتێکی زۆر باشە. کاتێک هاوڕێکانت پێت ئەڵێن زۆر زیرەکی چ هەستێکە هەیە؟ هەستێکی پێناسە نەکراوە زۆر خۆشە کە کەسێک بێ بڵێ زۆر زیرەکی لە هەر بوارێکا بێت گرنگ ئەوەیە تۆ لە بوارێکا شارەزایی و هەبێ و زیرەک بیت. دەست خۆش بێ سەرکەوتوو بی. بەخێر بێن سەرچاوم سوپاس. خۆی ئاست زیرەکی کەسەکان لە بوارە جیاجیاکانا خۆی بینێتەوە ئیتر لە بۆ نمونە زانیاری و لەسەر هەموو شتێک هەبێت نەک تەنها لە یەک بوارە خۆی ببینێتەوە لە ئیتر بەشداریکردن بێت لە کۆڕ و سیمینار و کتێب خوێندنەوە و هەوڵدانە بۆ زانینی ئەو بابەتانی کە لە چواردەوردا هەیە. کاتێک هاوڕێکت یاخود کەسێک پێت ئەڵێ زۆر زیرەکی چ هەستێکت هەیە؟ وەڵا هەستێکی خۆشە چونکە تۆ ئەگەر شتێکی زیاتر بزانیت یان لە کەسانی چواردەورێ ئەوە تۆ جیاکاتەوە لەوانی تر تۆ شتێکی زیاتر هەیە لەوان شتێکی زیاترە زانی. قەت هەوڵت داوە شتی زیاتر بخوێنیتەوە یاخود هەوڵ بەی زیاتر بزانی لە کەسەکانی تر؟ بێگومان بەڵێ زیاتر من هەوڵی کتێب خوێندنەوە دەم یان گوێگرتن لە سیمینارەکان ئەوانەی کە کەسە پڕۆفیسۆرەکان ئەیکەن. چ شتێکی کەسی زیرەک سەرنجی تۆ ڕاکێشێ؟ شێوازی وەڵامدانەوەی لە کاتی پرسیارکردنە بۆ نمونە لە کات لە شوێنێکە لە کۆبوونەوەیەکە جەماعەتێک کەس کۆبنەوە لە کۆڕەکە تۆ هەر خۆشە شتێکی زیاتر بزانی پرسیارێکە لەکەن پاکە ناکەوێت لەسەر ئەو پرسیارەکە وەڵامی بیت. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ ئاست و پێوەری زیرەکی وەڵایی بڵێم چۆن ئاست زیرەکەکە یعنی ئەبێت تۆ پێش هەموو شتێک باوەڕە بە خۆ هەبێ هەروها باوەڕبوون بە خۆبوونیش ئەبێت و معلوماتێکت هەبێت لەسەر ئەو شتێکە قسەی لەسەرەکەی یان ئیشی تیا ئەکەی ئەگەر زانیارێکی باشن نەبێت و باوەڕ تەواو بەخۆ نەبێ ئەوە لەوانەیە نەتوانین سەرکەوتوو بی چونکە زانست و هونەر و بوێری هەموان تەواوکەری یەکترین. کاتێک کەسێک پێت ئەڵێ زۆر زیرەکی یاخود لەناو برادەرەکانتا پێت ئەڵێن تۆ زۆر زیرەکی چ هەستێکت هەیە؟ هەستێکی زۆر خۆشە بەڵام ئەو هەستە وام لێکە کە تەشجیعمەکە کە بەردەوام بم زیاتر هەوڵم نەک لوتم بەرز بێت و ئیتر تەواو لە شوێنی خۆم بوەستم بڵێم ئا ئەمە نەم بەسە. چ شتێکی کەسی زیرەک سەرنجی تۆ ڕاکێشێ؟ کەسێکی زیرەک یعنی ئەو معلوماتەی کە هەیەتی بە شێوازێکی دروست پەخشی بکات و یعنی بۆ هاوڕەکانی یان بۆ کەسی دەوروپشت بڵاوی کاتەوە و هەروەها هیچ لوت بەرزێکی تیشی تیا نەبێ. و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ زیرەکی ئەو هەستە خۆشەی کە زۆر جار بۆ دروستە بێ حەزەکەی منافەسەی کەسێ بکەی یان حەزەکەی زیرەک بی یان چاو لە کەسانێکی زیرەکی تر بکەی خۆ حەزەکەی وا بکەی یان بە سەرنجڕاکێشانی شتێک یان کەسێک ئەو کەسە زیرەکە لە هەموو کاتێکا پرسیارێکی لێ بکەی بتوانێ وەڵام داتەوە نەک بڵێ وەڵا عەفو کتێبەکەم لا نیە و ناتوانم وەڵام بدەمەوە زیرەکی ئەو کەسانە زیاتر زۆر دەریشەکەون ناو جەماعەتا بە کەسێک زۆر زانیاری لابێت توانین لە هەموو شوێنێکا قسە بکات. کاتێک هاوڕێکانت پێت ئەڵێن زۆر زیرەکی چ هەستێکت هەیە؟ وەڵا زۆر زۆر خۆشە لەوە زیاتر خۆشتر چی؟ کەسێکی زیرەک خوێندنە ڕەوشتەکەیەتی کە بەرامبەر خەڵکی نوێنێ یان ئەو شادەیە کە لە خوێندنا دەستێکەوە بۆ کارێک بۆ وەکو دکتۆرێکە ناوبانگی هەیە لە شوێنێک بۆ چارەسەکردنی نەخۆشی یان نەشتەرگەری شتێک. تۆ زیرەکی بەس لە شەهادەیا بینیتەوە؟ نا زیرەکی زۆر جار زیرەکی یەکەم ڕەوشتە تۆ کە ڕەوشتی جوان بێەوە زیرەکیەکە بۆ خۆی خەڵک بە ڕەوشتەکە زیاترە ناسرێتەوە نەک بە شادە و شتەکەیە. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ وەڵا ئاست و پێوەری زیرەکی ئەوە نییە کە ئینسانە لە خوێندنگایەکا بخوێنێت و زیرەک بێت و زیرەکی هەر لەوەیا خۆی نابینێتەوە کە لە خوێندنا بێ لە سەقافەتا بێ لە ڕێزگرتنا لە خۆ ڕەفتارا بێ ئەم شتانە هەمووی پێوەرن بۆ زیرەکی. کاتێک هاوڕێکانت یاخود کەسێ پێت ئەڵێ زیرەکی چ هەستێکت هەیە؟ وەڵی هەستێکی خۆشە بەس ئەویان لە منا نییە. وەڵی من زۆر زیرەک نیم لە ڕووی خوێندنەوە بەس لە ڕووی شتی ترۆ. نا نا خۆ ئێمەش ئەڵێین شەر نییە ئەوەی کە بتوانێت شەهادەی شتێ بەدەست بێنێ و کەسە زیرەک بێ بەس بەس توانای دەرخیاتی هەبێ خۆ توانای بەس لەبەرکردنی هەبێت کەس هەیە لە بواری خوا لە پیشەیەکا زۆر زیرەک. خۆێ زیرەکی هەر ئەوە نییە کە کەوتم لە خوێند نابێ ئێستا هیوا هەیە خوێنەواری نییە خوێندن نازانێ بەس کەسێکی لێهاتوو زیرەکە لە پیشەکەی خۆیان. مەرحەلە چەنە؟ مەرحەلە دوو. مەرحەلە دوو. ساڵی پار چۆن چۆن بوو دەرەجەکان و نمرەکانت؟ نازانم بیرم نەماوە. بەخوا دیارە زۆر باش نەبوو مادەم بیری نەماوە. وەڵا باش بوو بە زۆریش نازانم بیرم نەماوە بەخوا. تۆ ئاستی زیرەکی کەسێک ئەبەستیتەوە بۆی بە لە مەکتەبا یاخود شەهادەیە بەدەست بێنێ؟ نەخێر ئاستی زیرەکی بەو شتانە نییە هیوا هەیە نەش هیچی نەخوێنووە و بۆ نمونە هەر شکسپیر ئەڵەن خوێن شتی تەواو نەکردو کەچی زاناش بوو. کاتێ پێت ئەڵێن زۆر زیرەکی چ هەستێک؟ هەستێکی خۆشەوە پێ بوترێ یانی پێت بوترێ کەسێکی زیرەکی بەڵام ئاستی زیرەکیش نابەسترێتەوە بە مەکتەب و شەهادە و ئەو شتانەوە. بۆ نمونە بە بە چی شتێکەوەی بەستیتەوە تۆ؟ بە تێ خودی تێگەشتنی کەسەکە. تێگەشتنی بۆ شتەکان؟ بەڵێ. دەستت خۆش بێت. سپاس. بزانین پێوەری زیرەکی لای ئەم خاتوونە جوانە چییە؟ بڵێم چی؟ پێوەری زیرەکی لای تۆ چییە؟ کەسێک کە بینی شارەزایی لە بوارەکاندا زیرەکی بۆ خۆی بەهرەیەکە لە کەسەکانە هەیە. دوایە هەموو کەسێک زیرەک بێ یاخود ئەو کەسانی کە زیرەکەن تایبەتمەندیەکیان هەیە و جیان لە کەسەکانی تر. ئەو کەسانی کە زیرەکن زیاتر هەوڵ دەدەن جیاوازن لە کەسانی تر. چ هەوڵێکن لە چ شتێکا هەوڵێن؟ بۆ دەستکەوتنی زانیاری بۆ شارەزابوون لە شتەکان یعنی زیرەکی لە خۆتەوە ناتوانانی بەدەستی بێنی تاکو لێکۆڵینەوە یان شارەزا نەبی لە شتەکانە. یعنی هەموو کەسێک ئەتوانێ زیرەک ببێ؟ هەموو کەسێک ئەتوانێ ئەگەر هەوڵدا. هەوڵدانە، تێکۆشان بۆ ئامانجێک کە دەتەوێ بەدەستی بێنی. هەموو کەس دەتوانێ وەک هاوڕێکەم وتی. توانە بەدەستی بێنێ ئەو شتەی کە دەیهەوێت توانا و لێهاتوویی خۆی. تۆ ئاست و زیرەکی کەسێک ئەبەستیتەوە بە خوێندنەوە؟ نەخێر زۆر کەس هەیە شەهادەشی نییە بەڵام ئێستا بزنسمانە توانیوێتی شتێک بۆ خۆی بکا کە بۆ داهاتووی بۆ داهاتووی بێتە شتێک کە قازانجی لێ بکە لە ژیانی. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ خۆی زیرەکی بەهرەیە بەپێی زیرەکی لە هەموو بوارێکدا هەیە ئیتر هەر کەسە و لە بوارێکدا خۆی زیرەکە ئەویش جۆری هەیە و و یعنی بەهرەیەکە کە هاتە تۆ زیرەکی هەیە نیەتی هەیە هەیەتی. یعنی ئەگەر کەسێک زیرەک نەبێ ناتوانێت پەرە بە خۆی بات و ئەویش بتوانێت ببێ بە کەسێکی سەرکەوتوو زیرەک. کە هەوڵی بۆ بدا بەڵێ دەتوانێت بێگومان هیچ شتێک ئەستەم نییە. ئەگەر لەناو هاوڕێکانتا بە تۆ بڵێن زۆر زیرەکی. چ هەستێکت هەیە؟ ئەی تەبعەن زۆر زۆر خۆشە کە وات پێ بڵێن. ئەوە ئەبێت زیاتر هەوڵ بەی یاخود ئەو ببیتە زیاتر هەوڵ دەدەی تۆ ئیدی یعنی کە ئاوا پێت بڵێن خۆشە و هەوڵی بۆ دەدەی زیاتر. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ خۆمم. چ سیفاتێکی هەیە کە ئەڵێی خۆم ئەو سیفاتانە چین کە خۆتن کەسێکی زیرەکی؟ گوێگرتن و بیرکردنەوەی زیاتر لەوەی کە خوێندنەوەش دەورە بینێ. کاتێک کەسێ پێت دەڵێ زیرەکی چ هەستێکە هەیە؟ وەڵایی ئەگەر بۆ منە هەر تەلەبێ بێ نا بەڵام کە مامۆساکانم پێم بڵێن ئەکید زۆر خۆشە جیاوازە شتێکی بەڵێ تۆ زیرەکی ئەبەستیتەوە بە خوێندنەوە یاخود هەر شتێک بێ هەر بوارێک بە ڕۆژانە بە هەموو شتێک کە لە ژیاندا ڕووەیە بۆ نمونە ئەو تەجروبانەی ژیان دەرسی لێوەرگری زیرەکیە خوێندن زیرەکیە هەوڵدان بۆی کە بگەی بە ئامانجەکە و زیرەکی هەموو ئەوانە زیرەکی. پێوەری زیرەکی لای تۆ چییە؟ ئاست و پێوەری زیرەکی کەوتۆتە سەر کەسەکە خۆی ئەگەر بێوێت هەوڵ بات هەتا هەوڵ با زیاتر ئەتوانێت پەرە بە مشک و بە بیرکردنەوەی بات و زیرەک بێت. یانی تۆ ئەڵێی زیرەکی دیاریکراو نیە ئەتوانی پەرەی پێ بێت و زیاتر. بەڵێ بە تاکید من وایە بینم هەچ کەس هەوڵ بات ئاستی زانستی و ئاستی بیرکردنەوە ئاستی مێشک فراوانی خۆی ئەتوانێت زیای بکات. ئەتوانێت بە چی شتێک بۆ نمونە زیادی بکات؟ ئەتوانێت بەرچاوڕوون بێت ئەتوانێت شت بخوێنێتەوە ئەتوانێت زانیاری وەرگرێت تر لە هەر شوێنێک بێت مهم ئەو ئامانجەی ئەو شتێک ئەو ئەیەوێت بە شێوەیەکی عام بەدوای بگەڕێت و بتوانێت زیرەک بێت. کاتێک هاوڕێکانت یاخود کەسێک بە تۆ ئەڵێ زۆر زیرەکی چ هەستێکت هەیە؟ تەبعەن هەستێکی خۆشم هەیە و زیاتر هەوڵێم کە ئەو شتەم بەرەو پێشەوە بەرم ئەوە بتوانم زیرەکتر بم. سەرکەوتوو بی. زۆر سپاس گیان. بزانین ئاستی زیرەک و پێوەری زیرەکی لای ئەم خاتوونە چییە؟ ئەکەوێتەوە سەر کەسەکە خۆی بەپێی توانای کەسەکە. چ توانایەک؟ هەوڵدانی کەسەکە خۆی یعنی هیچ کەسێک بڵێن مەحدود نییە زیرەکی لەگەڵ لە دایک بوونا لە دایک نابێ ئەبێت کەسەکە خۆی هەوڵی بۆ بات توانای خۆی دەرخات یعنی زیرەکی پێ یعنی ئەوە ئەڵێ توانین شتێکە لە خۆمان ناتوانین گەشەی پێ بین و بتوانین پەروەردەی بکەین بە تەئکید بەڵێ. کاتێک کەسێک پێت ئەڵێ زۆر زیرەکی چ هەستێکە؟ هەستێکی خۆشە. سەرکەوتوو بی. زیاتر هەوڵدەی بۆی زیاتر باشتر و زیرەکتر بی. یعنی ئەوە نییە بە کەسێکی لە خۆ بایە بێ زیاتر هەوڵ بی. بە تەئکید بەڵێ. سڵاو لێبێ. سڵاو لە تۆش بەڕێزت چاک. سپاست دەکەم. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ ئاست و پێوەری زیرەکی ئەوەیە کە بتوانی ئەو وەزفانی لەسەرتە بە شێوەیەکی جوان بەشداری کەیت و ئیشەکان بە جوانی بەڕێ بکەیت. پێت وایە ئاستی زیرەکی پەیوەندی بەس بە خوێندنەوە هەبێ؟ نەخێر زۆر جار هەیە کە ئێمە بە خوێندن لە شتێکە بەتوانین بە شادە پێی بگەین بەڵام هیوایش شادەیشی نییە و بە شێوەیەک باش بۆ ئیشاکە بۆ منە بۆ منە ئیشی کارەبادی سێ هیوایە سەنعەت تەواوکات و وەقەر وەستایەکی کارەبا شارەزا نییە لەوەیە ئەوە زیرەکی لاقی بە خوێندنەوە نییە. لە کاتێکا هاوڕێکان یاخود کەسێک بە تۆ ئەڵێ زۆر زیرەکی چ هەستێکە هەیە؟ هەستێکی خۆشە ئەوە هەستێکی خۆشە و واو لێکا تۆ زیاتر ئەگەر زیرەکیش نەبی واو لێکا هەوڵ زیاتر بیت دەوری هەیە قسە دەوری تەشجیعکردن و پشتگیریکردن دەورێکی زۆری هەیە بە تاکید سەرکەوتوو بی. ئاگەین بەڕێز. سڵاو لێبێ. سڵاو لە تۆش باشی؟ زۆر سپاس دەکەم. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ پێوەری زیرەکی واتە کەسێکە ناکەەوە تاک ئەو کەسە کە تووشی حاڵەتێکی نەخوازراو دەبیان کارێکی لە ناکاو توانای بڕاردانی هەبێ و بتوانێت لە کاتە ناخۆشەکان و نەخوازراوەکان بڕیاری خۆی بدا و بە زیرەکانە مامەڵە لە گەشتەکان بکە کە تووشی دەبێ ینی هەندێشتی چاوەڕوان نەکرا و ڕۆژانە و لە ژیانی ڕۆژانیدا کە هەندێک توش هەندێشتی توش دەبێ بە زیرەکانە بڕیاری لەسەر بدا و بە زیرەکانە مامەڵە لەگەڵ بکە. تۆ ئاستی زیرەکی ئەبەستیتەوە بە خوێندنەوە ئەوەی خوێندن تەواو بکات مەرجە زیرەک بێت؟ نا مەرج نییە چونکە هەندێک کەس هەیە بۆی ناڕەخسێ بخوێنێ لەبەر ئیش و کار یان باری ئابووری یان باری کۆمەڵاتی ماڵەوە بەڵام هەر لەوەیە هەر لە سەرەتای لەدایک بوونیەوە هەستی زیرەکیدا بێ یان توانایەکی هەبێ کە نەیتوانیوە بخوێنێ یان دەرفەتی بۆ نەڕەخسابێ. سڵاو لێ سڵاو لێش زۆر سپاس ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ ئاست و پێوەری زیرەکی دیارە. چەند مەرجێک هەیە بۆ ئاست و پێوەری زیرەکی و گرنگترینیان توانای کەسەکەیە و توانای بڕیاردانێتی و متمانەبوونێتی بەخۆی و ئێمە توانین لە ناوەندەکانی خوێندنا ڕاستە شادە ئیرێ بە خوێندکاران بەو کەسانی کە تەخڕوجەکەن بەڵام ئەمە پێوەرێک نیە بۆ ئاسی زیرەکی خوێندکار یاخۆ با بڵین کەسەکان و هەمانە زۆر کەسمانەیە کە ئەستن بوارێکی نەخوێندووە بەڵام دەبین پرۆژەی زۆر گرنگ ئەنجامەیەت. کاتێک هاوڕەکانت یاخود کەسێک پێت دەڵێ زیرەکی چ هەستێکە هەیە؟ بێگومان هەستێکی خۆشە هەست بە پەروەردەی خۆتەکەی بەڵێن هەست بە تواناکانی خۆتەکەی هەستەکەی زیاتر خۆت بەرەو پێشەوە بەری و زیاتر متمانە بە خۆت هەبێ. ئەوە ناو کاتە کەسێکی لە خۆبای و لوت بەرز؟ نا شەرت نییە شەرت نییە ئەگەر غرورێکە تیا دروست کات کەمیش بێت بەڵام گرنگەوەیە کار نەکاتە سەر چواردەورەکەت گرنگەوەیە زیاتر پەرە بە خۆت بدەیت بەڕاستی. سەرکەوتوو. سپاس بۆ بەخێربێن. ئاست و توانای زیرەکی لای ئەم خاتوونە بەڕێزە چی؟ ئاستی پێوەری زیرەکی ئەوە نییە کە بریتە لە ئاستی ڕۆشنبیری کەسەکان بە تەنیا خۆیان ئەستی تاکە کەسیە هەڵسەگاندنی ناوەندەکانی ڕۆشنبیری ناکاتە ئەوەی کە تۆ زیرەکیت یان واتە نمرەکان پێوەر نییە بۆ ئاستی ڕۆشنبیری کەسەکان بەڵکو زانیاری گشتی و معلوماتی خۆت پێوەرەکە کە تۆ کەسێکی زیرەک بیت. کاتێک هاوڕێکانت پێت ئەڵێن کەسێکی زیرەکی چ هەستێکی هەیە؟ بێگومان هەستێکی خۆشە بەڵام ئەوەش ناکاتە هۆی ئەوەی کە غرور بمگرێت ئەمەوێت منیش کەسێکی زیرەک بم بێگومان هەموو کەس حەزەکا زیرەک بێت هەوڵەیەم یارمەتی هاوڕێکانیشم دەم لە ئاستی ڕۆشنبیریان. پێت وایە کەسەکان هەموویان ئەتوانن کەسانێکی زیرەک بن؟ بێگومان. کەسی زیرەک ئەوەیە کە خۆی هەوڵدات و ئاستی ڕۆشنبیری بەرز کاتەوە بە خوێندنەوە یان ئەو شتانەی کە زیاتر سوود بە مێشکمانەگەیەنێت بۆ ئەوەی کە بتانی هوەری وەڵامدانەوە هەبێ هوەری مامەڵەکردنت هەبێت ئاستی ڕۆشنبیریت بەرزتر کاتەوە. پێوەرەکانی زیرەکی لای تۆ چین بۆ کەسێک؟ پێوەرەکانی زیرەکی بریتە لە بڵین چۆنێتی بڕیادانی کەسەکان بۆ ئەو شتانەی کە لە ژیانیان ڕوئەیە پەیوەندی بەوەیە کە یعنی ئاستی ڕۆشنبیری و ئاستی زیرەکی و خوێنەواری و کەسە. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ ئەو کەسێک کە توانای وەڵامدانەوەی هەبێت گرنگ شەهادە نییە کە ئاستی زیرەکی تۆ هەڵبسەنگێنێت کەسێک کە توانای بڕیاردانی هەبێت باوەڕی بەخۆی هەبێت بەڕای من ئەمە ئاستی زیرەکیە. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ ئاست و پێوەری زیرەکی من تەنها ئەو کەسە ینی لە شەهادەیە نییە بۆ نمونە تۆ شادێکە بێ کە خوێنن تەواوی چەندین کەسمانەیە کە خوێنی تەواو نەکردووە ئەی دەرفەتی ئەوی نەبووە بگاتە ئاستەکانی خوێندنیان تەواویکە زۆر زیرەکە و چەندین کەسی بەناوبانگیشمان هەیە و هەروە ئەتوانین ئەو کەسانی هەنێک کەسێ خوێندنی باش نیە ئەتوانێ لە کاتی خوێندنەوەی کتێبەکانە چەندین بواری جیاوازی بەردەستەکەوێ هەر لە کاتێک کە ئەو نەشتە خوێنێتەوە هەر لە کۆبوونەوەکانە یان لە کاتی قسەکردنێ ئەسی زیرەکی زیاتر دەرەکەێ توانێت زیاتر قسە بکە شتی گرنگتری لێ کاتێک هاوڕێکانت یاخود کەسێک بە تۆ ئەڵێن زیرەکی چ هەستێکت هەیە؟ بێگومان هەستێکی زۆر خۆشە بەڵام لەو کاتە نابێ غروری بتگرێ هەر بەردەوام بیت و کۆڵ نەدەیت و ئەم شتانە. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ ئێمە وەک خوێندکاران زۆر جار ئاست و پێوەری زیرەکیمان کردووە بە تەنها نمرە، بەڵام تەنها نمرە و کاخەزێک نییە کە ئێمە تاقیکردنەوەی لەسەرەکەین. زۆر جار مێشکی ئێمە ئەوەی کە لە مێشکی ئێمەیە ناتوانین بکەینە سەر وەرەقە، هەر لە مێشکی خۆمانە ئەمێنێتەوە. چونکە ئەو شتانەی کە بۆ ئێمە هەڵەکەوێت ئەوە نییە کە بتوانین داهێنانی تیا بکەین یاخود ئاستی زیرەکی خۆمان دەربکەین. تەنها لەسەر وەرەقەیەک تاقیکردنەوەیەکەکەین و نمرەیەکمان بۆ یەتەوە کە ئەڵێن تۆ بەقەدەر ئەو نمرەیە زیرەکی، بەڵام لە ڕاستیا وا نییە. زۆر کەس هەیە نەخوێنەوارە و ئاستی زیرەکیکی زۆر زۆریشی هەیە ڕەنگە داهێنانیش بکات نەخوێنەواریش بێت پەیوەندی بەوە نییە بەڵام بەداخەوە کە ئێمە ئاستی زیرەکیمان کردووە بە نمرە کە نمرە نییە بەڵکو داهێنان و زیرەکی خۆتەگەیەنێت لای من ئەوەیە. هەموو کەسەکە توانێت زیرەک بێت بەڕای تۆ؟ بەڕای من بەڵێ گەر هەوڵی بۆ بات ئەگەر هەموو ڕۆژێ تۆ بە خۆت بڵێ من زیرەکەم من ئەتوانم داهێنان بکەم هەموو دەقێت و ئەم ڕستەیە دووبارە بکەیتەوە ڕەنگە بتوانی بەڵام تۆ ئەگەر دابنیشیت و هەموو کات بڵێ من تاماڵە من ناتوانم داهێنان بکەم بەڵێ ڕێک ئەوە ئەبێت کە خۆت ئەڵێیت بۆیە پێم وایە گەر هەوڵ بەی هەموو شتێک هەوڵدان و تاقیکردنەوەیە ڕەنگە لە 10,000 جاریشا تۆ شکست بێنیت بەڵام دوای ئەو سەرکەوتنێکی گەورە بەدەست بێنیت. کاتێک هاوڕێکانت یاخود کەسێک بە تۆ ئەڵێ زیرەکی چ هەستێکت هەیە؟ هەستێکی زۆر خۆشە هەستەکەم کە ئەوەی هەوڵم بۆ یاوە ڕەنگە هاتبێتە دی و زۆر جاریش پێیان وتم تۆ زیرەکیت بەڵام ئەگەر خۆم باوەڕم بەوە نەکردبێت هەست بە خۆشیەکەی ناکەی ئەبێ لە پێشە خۆت باوەڕ بکەی بەوە بکەی کە تۆ زۆر زۆر زیرەکی بەوەی کە تۆ ئەتوانی داهێنان بکەی هەوڵ بیت ئەو کاتە ئەگەر کەسیش پێت نەڵێ خۆت هەست بە خۆشیەکەی ئەکەیت. زیرەکی هەر کەسێک گەێتە سەرە و خبرە و بۆچوونی ئەو کەسە کە شەر نییە بە شادۆ خوێن بێ لەوانەیە لە ئیشێ لە کارێکە ممارەسەی زۆر بێ بتوانێت ئەو ئیشە بە سەرکەوتوویی بکا ئەوە زیرەکە بەڵام هەیە زۆر کەسمان هەیە شادە و پلە و پۆستێکی زۆر بەرزیشی هەیە بەڵام ئیشەکەی خۆی بە جوانی بەڕێ ناکا ئەو کەسە زیرەکە کە لە شوێنێ داونە ئیشەکەی بە ڕێکی و بە جوانی بیکا نەک شادەکە بە شەهادە دانرابێ بە پێی خبرە دانرابێ لەو شوێنە بۆ ئەوەی کۆمەڵگا سوودی لێ بینن بەڵام تۆ هەر شادێ بێت چەند کەسمان هەیە شادەی گەورەشی هەیە ئیشێکە هی خۆی نییە بۆیە زیرەکی پێناسەی نییە بڵێن ئەو پێناسی بۆ دانین بەڵام ئەگەێتەوە سەر کەسەکە و هەوڵ و کۆشی کەسەکە و گەڕان بە دوایە هەموو کەسێ زیرەکە ئەگەر هەوڵی بۆ بە بەڵام هەوڵی بۆ نیا زیرەک نابێ. تۆک و خوێندکارێک کاتێک هاوڕێکانت یاخود مامۆستاکەت پێتەڵێ تۆ زۆر زیرەکی چ هەستێکت هەیە؟ هەستێکی خۆشە تەبان بەلای هەموو کەسێکەوە لەبەرەی وشەیەکی جوانە زیرەکی جا ئەویش ئەگەێتە سەر ئەوە ئازین کە تۆ هەوڵێکی یاوە کە پێیان وتی زیرەکی ئەوە وەک پاداشێکە بۆ تۆ کە کراوی هی ئەو ماندووی هیلاکی کە تۆ بەزایانە ڕۆشتووە. توانا و ئاستی زیرەکی لای تۆ چییە؟ زیرەکی تەنها ئەوە نییە یەعنی بە شەهادە بێت لەوانەیە هەندێک کەس توانای جەستەی هەبێت هەندێک کەس توانای ئاقلی هەبێت هەندێک کەس بە جەستە بتوانێت هەندێک شت بکە کەسی تر نەتوانێت بیکە هەندێک کەس بە مێشک شت دەکا کەسانی تر ناتوانێت بیکە لای منەوە دەگەێنم. کاتێک کە هاوڕێکانت یاخود کەسێ بە تۆڵی زیرەکی چ هەستێکت هەیە؟ زۆر دڵخۆش دەبم ڕاستی. ئاست و پێوەری زیرەکی لای تۆ چییە؟ ئاستی زیرەکی واتە زیادکردنی زانیارییە لەسەر ئەو شتانەی کە لە دەور و ئەو شتانەی کە لە دەوروبەرت ڕووەدەن و بەپێی شەهادە و خوێندەواریش نییە هەندێک کەس هەیە کە خوێندنیشی تەواو نەکردووە بەڵام گەشتووە بۆ ئامانجێک کە خۆی ویستوێتی وەک ئەدیسۆنیش کە زۆر ئەوە هەمومان نەزانین کە تەمەڵ بووە لە قوتابخانە بەڵام ئەو ئامانجەی خۆی پێکاوە و ئێستا ناوبانگێکی زۆر گەورەی هەیە و هەنێکیشی هەیە ئەتوانین لە ڕێگەی هۆکارەکانی زیادکردنی زانیاریش ئەتوانین لە ڕێگەی کتێبەوە یان سوودوەرگرتن لە کۆڕ و زانیاری و سیمینار بەمانەش زیادکردنی ئاستی زیرەکیت بەرز دەبێتەوە. یانی تۆ ئەڵێ هەموو کەسێک ئەتوانێت زیرەک بێت؟ بەڵێ. کاتێک هاوڕێکانت یاخود کەسێک بە تۆ ئەڵێ زیرەکی چ هەستێکت هەیە؟ بێگومان ئەوە هەستێکی خۆشە تەسەور ناکرێ وسف ناکرێ چکە یعنی ئەو کەسانی کە دەور لە دەوروبەرتن پێ بڵێن زیرەکین ئەوە هەستێکی زۆر خۆشە. ئاست و زیرەکی لای من ئەوەیە نەک هەر لە باری خوێندن بێ بەڵکو لە باری ژیان بێ بۆ نمونە ڕووبەڕووبوونەوەی کێشەکان چارەسەرکردنی کێشەکان تا چەند ئاستی زیرەکیت هەیە لە ژیانەکە ڕووبەڕووی هەموو شتەکانی ژیان بیتەوە وەروە وەکو زاناکان هەیە کە خوێندنیشان تەواو نەکردو بەڵام مەز زیرەک بوون. کاتێک کەسێک یاخود مامۆستایەک یاخود برادێک بە تۆڵێ زیرەکی چ هەستێکە هەیە؟ هەستێکی خۆشە تایبەتە چکە ئەستێکی تایبەتە تۆ کەسێ پێوە بڵێ زیرەکە. خوێندکاران پێیان وایە ئاستی زیرەکی تەنها شادە و خوێندن نییە بەڵکو هەنێک کەس هەیە توانای بڕیاردانیان هەیە لە کاتە سەختەکانە توانای بڕیاردانی دروستیان هەیە و ئەو کەسانەی دوای حەز و خولیاکانەکەون ئەوانیان پێ کەسێکی زیرەک و سەرکەوتووە تا بەرنمەیەکی تر هەر شاد بن.